بینەرانی ئازیز، سڵاوی خوای پەروەردگارتان لێبێت. خۆشحاڵم کە لە بەرنامەیەکی تری ڕووبەڕوو لەگەڵ کۆرۆنادا بێوەی ئازیز و خۆشەویست شاد بوومەتەوە. دیارە هەواڵەکان لە هەرێمی کوردستان دڵخۆشکەرن لەو ڕووەوە کە تا دێت ئاماری چاکبووەوان بە نەخۆشی کۆرۆنا زیاتر دەبن. کەمێک لەمەو پێش دیارە نزیک بە 12 حاڵە لە سلێمانی ڕاگەیەنرا کە بە تەواوەتی چاک بوونەتەوە و گەڕاونەتەوە ناو ماڵەکانی خۆیان. تەوەری سەرەکی ئەمشۆمان قسەکردنە لەسەر ئەوەی کە لە ڕووی دەروونیەوە چۆن دەبێت ڕووبەڕووی کۆرۆنا بینەوە، کە میوانێکی تایبەتم هەیە کە دیارە پزیشکە پسپۆڕەکان باس لەوە دەکەن کە گرنگترین چەکی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا بەهێزی سیستەمی بەرگری لەشە، کە ئاسوودەبوون یاخود نەترسان و دوودڵ نەبوون بەهێزترین هۆکارە بۆی کە سیستەمی بەرگری لەش زیاتر بەهێز بدێت. بۆ لەسەر ئەم تەوەرەش میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێبوار حەمە غەریب دەکەین، پسپۆڕی دەرونی و مامۆستای کۆلێژی پزیشکی کە میوانی سەرەکیمانە. بەڵام پێشەوەی کە بچمە لای میوانەکەم، هەندێ داتا و زانیاری هەرێمی کوردستان، عێراق و جیهان بەگشتی کە هەمانە لەسەر ئامارەکانی توشبوون بە کۆرۆنا و ئەوانەی کە بەهۆی کۆرۆناوە گیانیان لەدەستدا و ئەوانەشی کە چاک بوونەتەوە. دەچمە لای ئامارەکان سەرەتا، دواجار دێمەوە لای میوانەکانم و دەمەوێت بە بینەرانی ئازیزیش ئەوە بڵێم کە ئێوەش لە ڕێگەی ئەو پەیوەندیە تەلەفۆنانەی، ئەو ژمارە تەلەفۆنانەی کە لەسەر شاشەی پەیامەوە دەردەکەوێت، دواجار دەتوانن پەیوەندی تەلەفۆنی بکەن و هەر پرسیارێکتان هەبێت یا هەر پێشنیارێکتان هەبێت دەتوانن بۆ من و بۆ میوانە بەڕێزەکەم بیخەنە ڕوو، وەڵامیشی هەر لێرە لە بەرنامەی ڕووبەڕوو لەگەڵ کۆرۆنادا وەری بگرنەوە. دیارە هاوکارانم ئاماژە بەوە دەکەن کە لە ئێستادا ئینفۆگرافیەکە لەسەر ئامارەکان ئامادە نییە، بەڵام دەچمە لای میوانەکەم کە ئەویش بەڕێز دکتۆر ڕێبوار حەمە غەریب. دکتۆر، زۆر سپاس بۆ دەرفەتە، بەخێر بێیت. زۆر سپاس بۆ جەنابتان، هەر بژین. زۆر سپاس. دەوترێت بەهێزترین هۆکار بۆ بەرگری، ئەوەی کە سیستەمی بەرگری لەش بەهێز بێت، ئاسوودەیی دەروونەوە، نەترسان و دڵەڕاوکێ نەبوونە بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا. بەڵێ. کۆمێنتی تازە چی هەیە؟ بەڵێ، لەشتان ساغ بێ و دەستان خۆش بێ یاخوا. لە ڕاستیا هەر وایە، بەهێزکردنی سیستمی بەرگری مرۆڤ پێویستی بەوە هەیە کە دەروونێکی بەهێز و ئاسوودەییەکی دەروونی هەبێ. هەموو تاکەکانی کۆمەڵگا ئەبێ هەست بەو ئاسوودەییە بکەن یاخود بەو ئارامیە دەروونیە بکەن لە کاتێکا ڕووبەڕووی هەر مەترسییەک ئەبنەوانێ یاخود پلانیان هەیە بۆ چارەسەرکردنی هەر گرفت و موشکیلەیەک. بەڵام گومانی تیا نییە کە باس لە حاڵەت و ڤایرۆسی کۆرۆنا ئەکەین، ئەوەندە ڕاگەیاندن لایەنی مەترسیداری ئەم ڤایرۆسەی باس کردووە، ئەوەندە کوشندەیی ئەم ڤایرۆسەمان بۆ باس کراوە لە ڕاگەیاندنەکان، لە social media، لە هەموو هۆکارەکانی گەیاندن بە تاکەکانی کۆمەڵگا، مرۆڤ سڵەمینەوەیەکی هەیە کە ڕەنگە تا ڕاددەیەکی پێویست بێ و ئاستێکی دیاریکراو بێ، بەڵام هەنێ جاریش ئەبینین کە هەنێ کەس هەیە کە ئەگاتە حاڵەتی تۆقین و ترسێکی زۆر کەوە بەڕاستی پێویست ناکا و مەترسیشی هەیە و زۆر جار کاریگەری نەرێنی لەسەر باری دەروونی کەسەکە وا ئەکا کە کاریگەریی نەرێنی تر لەسەر سیستمی بەرگری جەستەش دروست بکا کە ئەوە لاوازی مرۆڤ پیشانەیە بەرامبەر بە ڤایرۆسەکە و ڕەنگە مەترسی لەسەر جەستەی لێرەوە دەست پێ بکا. زۆر باشە، دەچمە لای هەندێک داتا، ئامانج لەم داتایانە دکتۆر ئەوە نییە وەکو ئیعلام کە ترس لەناو دڵی خەڵکا دروست بکەین، هەرچەندە پرسیارم لەوە هەیە کە ئایا جگە لە ئیعلام شوێنەکانی دیکەشن کە ترس و دڵەڕاوکێ دروست بکەن، بەڵام دەچمە لای داتا و زانیاریەکان. بینەرانی ئازیز، ئەگەر سەرنج بخەینە سەر داتاکان، ئەمەی کە ئێستا دەیبینن لە ئێستادا CV میوانە بەڕێزەکەمە کە دکتۆر ڕێبوار حەمە غەریب ساڵی 1974 لە شاری سلێمانی لەدایک بووە، قۆناغی سەرەتایی و ناوەندی و ئامادەیی لە سلێمانی تەواو کردووە، ساڵی 1998 بڕوانامەی بەکالۆریۆسی لە کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی بەدەستهێناوە. ئامارەکان لە هەموو جیهاندا کە دێنە بەرچاو، دیارە هێشتا CV ەکەی میوانەکە ماوە. ساڵی 2007 بڕوانامەی چارەسەری دەروونی بۆ منداڵان و هەرزەکاران لە شاری هامبورگ لە وڵاتی ئەڵمانیا بەدەستهێناوە. ساڵی 2009 دکتۆرای بۆردی لە زانکۆی بەغداد بەدەستهێناوە. ئەگەر لە CV ەکەی مابێت هاوکارانم پیشانم بدەن، گەرنا دەچینە سەر داتا و ئامارە جیهانیەکان. دەچمە سەر گرنگترین ئامارەکانی توشبوون بە کۆرۆنا لە جیهاندا، گەرچی دیارە لە ئێستادا 500 هەزار کەسی توشبووی تێپەڕاندووە لە جیهاندا کۆرۆنا، بەڵام ئەوەشی کە زیاتر مەترسیەکە هەیە لەسەر ئیتالیا هەیە. لە جیهاندا 510,736 کەس تووشی کۆرۆنا بوون، خۆشبەختانە 122,245 کەس چاک بوونەتەوە. لە کۆی 510,736 کەسەکە 23,079 کەس تەنها گیانیان لەدەستداوە. ئەمە جیهان. با بچینە سەر عێراق و هەرێمی کوردستان. دەچمە سەر عێراق، با بزانین لە عێراقدا ئامارەکان چۆنن.. ئاماری قوربانیانی ڤایرۆسی کۆرۆنا لە عێراقدا، دیارە لە عێراق 382 کەس تووشی کۆرۆنا بوون، 105 کەس چاک بوونەتەوە، 36 کەس تا ئێستا لە عێراقدا گیانیان لەدەستداوە. لە دوای عێراق هەرێمی کوردستان دێت کە لە هەرێمی کوردستان 103 کەس تووشی کۆرۆنا بووە کە خۆشبەختانە ئاماری قوربانیەکان زۆر زۆر کەمەوە بەپێی زانیاریەکانیش ئەوانەی کە گیانیان لەدەستداوە ئەو دوو کەسێک کە لە هەرێمی کوردستان بووە نەخۆشی درێژخایەنیان هەبووە هەڵگری ڤایرۆسەکە بوون نەکەوەی کە بەهۆی ڤایرۆسەکەەوە گیان لەدەست بدەن کە دوو کەسە 39 کەسیش خۆشبەختانە لە هەرێمی کوردستان لە کۆرۆنا چاک بوونەتەوە. دەچمە سەر وڵاتەکان بابزانین دیارە پێشبڕکێک لە نێوان ئیتالیا و چینە هەیە چین هێشتا لە پلەی یەکەمە 81285 کەس تووشی کۆرۆنا بووە 74051 کەس چاک بوونەتەوە 3287 کەس گیانیان لەدەستداوە نزیک بە 3000 کەسێک ماوە لە وڵاتی چین کە چارەنووسیان یەکلایی بێتەوە لە نێوان چاکبوونەوە گەڕانەوە بۆ ماڵەوە یاخۆت خودا نەکردە لەوەی کە گیان بسپێرن بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە. لە دوای چین ئیتالیا دێت کە ئیتالیا لە ڕێژەی توشبوونا خەریکە بە چینیش دەکاتەوە. 80589 کەس تووشی کۆرۆنا بوون، 10361 کەس گیانیان لەدەستداوە کە ڕێژەکەی بەراورد بە چین زۆر زۆر زۆرە. 8215 کەس تەنها چاک بوونەتەوە کە دیارە نزیک بە 70 و نزیک بە 68000 کەس هێشتا ماوە 62000 کەس هێشتا ماوە چارەنووسیان یەکلایی ببێتەوە لە ئیتالیا و تا دێت ڕێژەکەش بەرزتر دەبێتەوە. ئەمریکا کە هەفتەی ڕابردوو لە پلەی پێنجەم و شەشەمی وڵاتانە بوو ئێستا لە پلەی سێیەمە، 75665 کەس تووشی کۆرۆنا بووە، 1863 کەس چاک بوونەتەوە، 1100 کەس لە ئەمریکا گیانیان لەدەستداوە، ڕێژەی مردنەکە لە چەند ڕۆژی ڕابردوو لە ئەمریکا بە شێوەیەکی بەرچاو بەرز بووەتەوە. لە پاش ئەمریکا پێم وایە ئێسپانیا دێت کە بەڵا ئەسپانیا 56197 کەس تووشی کۆرۆنا بوون، 7015 کەس چاک بوونەتەوە، 4145 کەس گیانیان لەدەستداوە. لە پاش ئەسپانیا ئەڵمانیا دێت کە ئەڵمانیا 43446 کەس تووشی کۆرۆنا بوون، 5673 کەس چاک بوونەتەوە، 239 کەس گیانیان لەدەستداوە. بەراورد بە وڵاتەکانی تر ڕێژەی گیان لەدەستدان لە ئەڵمانیا زۆر زۆر کەمە. لە ئێران کە وڵاتی دراوسێمانەوە لەوێشەوە ڤایرۆسەکە هاتووەتە هەرێمی کوردستان 29406 کەس تووشی کۆرۆنا بوون، 10457 کەس چاک بوونەتەوە، خەریکە نیوانیو چاک دەبێتەوە، 2234 کەس گیانیان لەدەستداوە. دیارە بینەرانی ئازیز ئەمە داتا و ئاماری ڕێژەی توشبووانی جیهان و بەتایبەتی عراق و هەرێمی کوردستانیش بوو. پاش کەمێکی دیکە هەوڵ دەدەم زانیاری زیاتر لەسەر ئەوانەی کە چاک بوونەتەوە وەرگرم. دیارە هاوکارانم ئاماژە بەوە دەکەن کە پەیامنێرمان ڕامیار عوسمان لە شاری سلێمانیەوە لەگەڵمانایە. ڕامیار ئەگەر گوێت لێمان بێ سڵاوی خوات لێبێت، زانیاریەکان لە شاری سلێمانی چی هەن بە تایبەتی باس لە چاکبوونەوەی هەندێک توشبوو بە کۆرۆنا دەکرێت؟ بەڵێ جەلا سڵاوی خوا لە ئێوەش بێت هیوادارم کە تەندروستی هەموو لایەک باش بێت دیارە وەکو ئاشکرایە ئەم ئێوارەیە ژمارەیەکی تری توشبووی ڤایرۆسی کۆرۆنا لە شاری سلێمانی چاک بوونەوە دوایەکە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی ڕایگەیاند 12 توشبووی دیکە لە شاری سلێمانی پاش ئەوەی چارەسەری پێویستیان وەرگرت لە شاری سلێمانی چاک بوونەوە و دەگەڕێنەوە نێو ماڵەکانی خۆیان. دیارە ئەو مژدەیەکی خۆشە بۆ شاری سلێمانی. دیارە بەوەش کە ئێستا کۆی گشتی ژمارەی چاکبووان نزیکەی 39 کەسە کە ئەوەی کە چاک بوونەتەوە لە شاری سلێمانی دوای ئەوەی کە چارەسەری پێویستیان وەرگرتووە. من نامەوێت زۆر درێژەی پێ بدەم، میوانێکم هەیە کە زۆربەتان ئەیناسن و ئاشنای سەر شاشەکانە. دیارە دکتۆر هێرش بەڕێبەری نەخۆشخانەی سەرچنار وەکو دەوترێن نەخۆشخانەی کۆرۆناکە جەلال ئەم زۆر سەروکاری لەگەڵ نەخۆشانی کۆرۆنا هەیە بزانین دکتۆر یعنی بۆ دەست پێ بکەم سوپاس بۆ میوانداریەکە و ژمارەی ئەو تووشبووانی کە چاک بوونەتەوە ئێوە چ چارەسەرێکیان پێدەن و چ چارەسەرێکیان بۆ کرێت لە خەستەخانەکەی ئێوە؟ سڵاو سەرە سڵاو لە بینەرانی ئێوەش و بە هیوای لەشساخی بۆ هەموو لایەک. سەرەتا بە پلانێکی پێشوەختە. پێش وەختەی کە کە هێچ نەخۆشێکی کۆرۆنا لە سلەیمانیا هەبێت، ئێمە چەند پلانێکمان دانابوو، چەند نەخۆشخانەیەکمان ئامادە کردبوو بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم پێشهاتە. پاش ئەوەی کە نەخۆش کە نەخۆش تۆمار کرا لە شاری سلەیمانی، ئێمە بە هەمان پرۆتۆکۆلی بە هەمان پرۆتۆکۆلی شە CDC هەروەها WHO بە شێوەی پرۆتۆکۆلێکی جیهانی نەفسی پرۆتۆکۆلی جیهانی بەکارێن لە عیلاجە کە لە هەم لە دژە ڤایرۆسەکانە هەم لە چارەسەری دەروونیە هەم لەگەڵیشا دژە بەکتریا و دژە ڤایرۆسەکان بەکارێنین لە ئێستایشدا کە دژە مەلاریاش وەکو چارەسەرێکی نێودەوڵەتی بەکارێنین. یانی ئەو دەرمانانەی کە بەکار دەهێنرێت چارەسەری دژە مەلاریایە بۆ نەخۆشەکان، جگە لەوە چارەسەری تر بەکاریەت؟ بەپێی نەخۆشەکان و بەپێی حاڵەتەکان ئەگۆڕێت، چونکە ئەمە حاڵەتەکانیان تەوزیع دابەش ئەبێت بەسەر نەخۆشی سووک و مامناوەند و قورسە، بەپێی جۆری حاڵەتەکان ئەگۆڕێت، دژە مالاریاش بەڵێ یەکێکە لە چارەسەرەکان بەکارێت، جگە لەوە نەخۆشی و هەم دژە ڤایرۆسی دژە HIV یش بەکارێنرێت لەگەڵی، جگە لە چەند چارەسەرێکی تر کە وەکو supportive بەکارێت. بەڕێوەبەری تەندروستی سلێمانی قسەیەکی کرد کە لە تۆڕە کۆمەڵاتیەکان و لە فەیسبوک بە تایبەت زۆر قسەی لەسەر کرا ئەوەیە کە ئەو کەسانی کە چاک بوونەتەوە لە ڤایرۆسی کۆرۆنا خوێنەکانیان وەکو پلازما بەکار دێنرێ ئەمە چۆن چۆنیە یانی ئەمە بەکار دێت ئێوە ئێستا بەکاری هێنن ئەو پلانە؟ ئێمە دەستمان پێکردووە بەو شێوەیەکی پلانێک کە بە هەمان شێوەی وڵاتانی پێشکەوتوو کە لە زۆر وڵاتیش ئێشتر بەکار نەهاتووە جگە لە چەند وڵاتی وەکو ویلایەتە یەکگرتووەکان نەبێ ئێمە لە ئێستایا دەستمان پێکردووە پلانێکمان هەیە بۆ دەستپێکردن بە نەخۆشەکان ئەو نەخۆشانی کە چاکبنەوە پلازماکانیان لێ وەرەگیرێ پاش پشکنینی تەواو بەکارێنێ بۆ نەخۆشانی کە توش بوون لە چەند حاڵەتێکی دیاریکراوە. باشە یەکێک بۆ ئەوەی کە لە خەستخانە دەرچێ و هەڵگری ڤایرۆسەکە بێ چەند پشکنینی بۆ ئەنجام بدرێ دوای ئەوەی کە گومانی لێکرد کە چاک بۆتەوە یانی دوای ئەوە چەند پشکنین ئەنجام بدا ئینجا دڵنیا بن و دەریەکەن و ئەچێتەوە ماڵەوە. هەر نەخۆشێک کە داخڵ ئەبێ بە پێی بڵاوکراوەی ڕێکخراوی جیهانی، CDC، هەموو سێ ڕۆژ جارێک دەبێ فەحسی بۆ بکرێت، جگە لەوە کە فەحسێکی negative بوو ئەبێ پاش 24 بۆ 48 سەعات فەحسی تری بۆ بکرێتەوە، واتە جگە لەو فەحسی کە بۆی ئەکرێ داخڵی خەستەخانە ئەبێ دوو فەحسی تری بۆ ئەکرێتەوە کە negative بوو ئەنجا ئەنێرێتە ماڵەوە، پاش ئەوەش کە ئامۆژگاری ئەکرێت کە ئەبێ 14 ڕۆژی تر لە ماڵەوە لە ماڵەوە بێت، ماسک بەکار بێنێ، دەستکێش بەکار بێنێ، جیا بێت لە کەسەکانی تر، پاش ئەوەش ئەیبینینەوە، واتە پاش دوو فەحسی یەک لە دوای یەک کە 24 بۆ 48 سەعاتی فەرق بێ، فەحسەکانی negative بێ، دوو real time PCR ی negative بێ، ئەنجا ئەنێرێتە ماڵەوە. باشە دکتۆر ئەوەی کە تێبینی یەکەم ڕێژەی چاکبوونەوە لە شاری سلێمانی زۆر زیاترە بەڵام بەڵێ. ڕامیار ئەگەر بکرێ و پرسیارەی لێ بکەی ئەوانەی کە چاک بوونەتەوە تەمەنیان چەندە ئەمە زۆر زۆر گرنگە و ئەوانەشی کە تەمەنیان لە سەروو 60 ساڵەوەیە ئەگەر حاڵەتەکانمان هەیە ئایا دۆخی تەندروستیان تا چەندە جێگیر و باشە؟ بەڵێ دکتۆر هاوکارم پرسیاری ئەوەکە ئەوانەی کە چاک بوونەتەوە تەمەنیان چەنە؟ و ئەوانەی تەمەنیان لە سەروو 60 ساڵە ئەمانە حاڵەتەکانیان چۆنە و تەندروستیان چۆنە؟ لە ئێستا ئەو نەخۆشانەی کە ئێمە هەمان دابەش بوون بەسەر سێ گروپە، نەخۆشێک کەمتر لە چوار دوانزە ساڵ، نەخۆشی 14 بۆ 50 ساڵ، 50 ساڵیش بەرەو سەرەوە. زۆربەی ئەو نەخۆشانەی کە چاک بوونەتەوە تەندروستیان زۆر زۆر باش بووە، تەمەنیان لە نێوان 14 بۆ 45 بۆ 50 ساڵ بووە. بە هەمان شێوە نەخۆشمان هەبووە تەمەنی سەروو 60 ساڵ بووە و ئێستا لە دۆخی چاکبوونەوەدایە. بەڵێ ویستم ئەو پرسیارە بکەم دکتۆر، بۆچی تەنها لە شاری سلێمانی ڕێژەی چاکبوونەوە هەیە بەڵام لە شارەکانی تر ئەمە نییە ئەوە بەدی ناکرێ هۆکاری چییە یانی ئێوە ئاگاداری ئەم دۆخەن؟ ئێمە ئاگادارین چونکە ئێمە بە هەمان پرۆتۆکۆلی جیهانی چارەسەر دەکەین جگە لەوە بە تیمێکی یەک تیم سەرپەرشتی سەرجەم نەخۆشەکانەکە هەموو ڕۆ هەموو ڕۆژێ یەک تیم کە بە سەرپەرشتی پزیشکی پسپۆڕی کۆئەندامی هەناسە لەگە پزیشکانی هەناوی بەیەکەوە یەک تیم سەرپەرشتی هەموو نەخۆشەکانەکە پرۆتۆکۆلێکی جیهانی بە نەفسی دەرمانی ئەوی کە لە وڵاتان بەکارێت بۆیە لە ئێستایا ڕێژەی چاکبوونەوە لە سلێمانیا بەرزە و و بەردەوامیش بە هیوای چاکبوونی سەرجەم نەخۆشەکانی. بەڵێ پێشبینی ئەکەن یانی ژمارەی چاکبووان زیاتر بێت لە ژمارەی تووشبووان یانی ئێوە ئەو چاوەڕوانیە ئەکەن لە ئێستایا؟ ئەگەر پابەندی خەڵک هاوکارمان بێ بەڵێ لە ئێستایا گەشبینین کە ژمارەی چاکبووان بەرەو سەرەوە بڕوات و ژمارەیان لە زیادبوون بێت بە شێوەیەک کە چەند ڕۆژێک ئەیبینی کە ژمارەی تووشبووان لە سلێمانیا زۆر زۆر کەم بۆتەوە وەکو ئەمڕۆ کە ژمارەی تووشبووان سفرە لە ناو پارێزگەی سلێمانیە بە هەمان شێوە چاکبوونەوە 12 کە سەرجەمیان گەشتووەتە 39 و ژمارەی چاکبووان بە ئومێدی لەم چەند ڕۆژەی داهاتووە ژمارەکەی زۆر بەرز بێتەوانێ. دوا پرسیارم ئەوەیە دکتۆر ئەو نەخۆشانەی کە لەوێن هیچ کات بووە حاڵەتی حاڵەتی تەندروستیان هێنە تێک بچێت ئەوەنە تێک بچێت یانی بچنە ژێر چاودێری چڕەوە یانی ئۆکسجینیان بۆ دابنرێت کۆمەڵە حاڵەتی تر هیچ بارودۆخیان تێکەچێت لەو ئەو چەند ڕۆژەی کە لای ئێوەن؟ چاودێری چڕ و ئۆکسجین جیاوازە، بەس ئەم سەرجەم نەخۆشەکان لە ئێستایا تەندروستی باری تەندروستیان جێگیرە، هیچ کامیان لە چاودێری چڕا نین. باشە لە ڕووی جیهازی هەناسەدانەوە هەرچەند وتم دوا پرسیارە بەس ئەوە دوا پرسیار بێت لە ڕووی جیهازی هەناسەدانەوە. هیچ گرفتتان بۆ دروست بووە پێویستان بە شتی تر هەیە بۆتان بکرێت پێویستان بە چییە بۆتان بکرێت؟ لە ئێستایا کە نەخۆشخانەی سەرچنار 30 تەختی هەیە سەرجەمیان هەناسدانی دەست ئامێری هەناسدانی دەستکردی لێیە جگە لەوەی ئێمە نەخۆشخانەی تریشمان هەیە کە نزیکی 40 bed ی تر 40 تەختی تر هەناسدانی دەستکردی لێیە کە خۆشبەختانە تا ئێستا هیچ نەخۆشێکمان پێویستی پێی نەبووە واتە لە ئێستایا سەروو 70 تەختمان هەیە کە هەناسدانی دەستکردی لەسەرە بەڵام تا ئێستا هیچ نەخۆشێک خۆشبەختانە پێویستی پێی نەبووە. دەستەکانت خۆش بێ جەلال ئەگەر پرسیاری ترت نەبێت لە دکتۆر هێرش من دەگەڕێمەوە لای جەنابت و بە هیوای تەندروستیەکی باش بۆ ئێوە. سپاس بۆ خۆت و بۆ میوانەکەشت زۆر سپاس دەکەین. دکتۆر هەواڵەکان زۆر ئومێد بەخشن بە تایبەت ئەمڕۆ لە سلێمانی وەک دکتۆر ئاماژەی پێکرد هیچ ڕێژەیەکی تووشبوون بە کۆرۆنا تۆمار نەکراوە. سپاس بۆ خوا ئەمە بەڕاستی هەواڵی خۆش دایمە ئەو ئاسوودە دەروونیە بە مرۆڤە بەخشێ کە سەرەتای بەرنامەکە ئاماژەمان پێکرد واتە ئێمە بەرەو ئەوە سەیرەکەین بەرەو ئەوە چاوەڕوانین کە ئینشاءاللە ژمارەی تووشبووان سفر بێ و ژمارەی چاکبووەوان 100% بێ و ڕێژەی مردن هیچ نەبێ بەهۆی ئەم ڤایرۆسەوە ئەگەر نا مردن حەقیقەتێکە لە ئارایە و هەیە ڕۆژانە و ڕووداوگەلێکی زۆر هەن نەخۆشی زۆر هەن کە ڕۆژانە مرۆڤ ئەکوژن و ژیانی مرۆڤ کۆتایی پێدێ بەڵام ئەوەی کە جێی نیگەرانیە و ئەو هەواڵەیە کە هەمیشە هاوڵاتیان تەمەشایەکەن کە بە خەتی سوور وەکو چۆن لەسەر شاشەکەی کەناڵی پەیام ئەبیندا خەتە سوورەکە واتە ڕێژەی مردووان ئاوا خەڵک چاوەڕێی ئەو ڕێژانە ئەکا کە ان شاء اللە لە کەمەوە نزیک بێ ئاسوودەیی دەروون زیا ئەکا و هەمیشە ئەم خەبەرە خۆشانە من دڵنیام ئاسوودەییەکی زیاتر بە هاوڵاتیان ئەبەخشێ کە بەڵێ لەگەڵ ئەوەی کە ڤایرۆسێکە کوشندەیە لە جیهانا بڵاوە هەموومانی لە ماڵەکانا سجن کردووە بەندی کردوین ژیانی تا ڕادەیەک وەستاندووە بەڵام لە هەڵبەتە ژیانە کۆمەڵایەتیەکەی لە دەرەوەی ماڵەکان ئەڵێم بەڵام ئەوەتا ڕێژەی چاکبوونەوە زۆرە سوپاس بۆ خوا ڕێژەی توشبووان لە کەمبوونەوەیە هەڵبەتە ئەبێ ئاماژە بۆ بکەین کە بەڵێ ڕێژەی توشبووان کەمە لەبەرەوەی ئێمە ڕێگەکانی خۆپارێزیمان جێبەجێ کردووە ئەوەی کە ڕێنماییە تەندروستیەکانە و داواکاریەکانە لە هاوڵاتیان کە لە ماڵەکانی خۆتانا بمێننەوە ئەوە نەتیجەکەی هەبێ بەڵێ بێگومان چەند ئێمە بمێنینەوانە ئینشاڵڵا ئەو ژمارانە لە سفرەوە نزیکە بێتەوە. باست لە ڕاگەیاندن کرد، ڕاگەیاندن ناچارە پێدانی زانیارییە، زۆر جار ڕەنگە گەر دوا بکەوێت لە پێدانی زانیارییەک بینەری نەمێنێت. کەواتە ڕاگەیاندن چۆن مامەڵە بکات لەم بەینەیا کە هەم زانیارییەکە بدا لە ڕووی ئەوەی کە هاوڵاتیش دەبێ هوشیار بێت، چونکە ئینکاری لەوەش ناکرێت کە هەندێک خەڵک تێگەشتنیان وایە گەر نەیانترسێنی ڕچاوی بارودۆخەکە ناکەن، ئێستا بەم حاڵەتەشەوە دەیانترسێنی هێشتا لەسەر شەقامەکان یانی خەڵکێکی زۆری لێیە. بەڵێ. زۆر زۆر پرسیارێکی زۆر جوانە ڕاستە خۆی ڕاگەیاندن ئەرک و بەرپرسیارەتی هەیە و ئەو بەرپرسیارەتی بەرامبەر بە هاوڵاتیان هەیەی ڕاستگویەتەکەیەتی واتە ئێستا ینی لەم کەناڵەوە ئەم کەناڵە کەناڵێکی ڕاگەیاندنە خۆ کەناڵەکە هیچ تاوانێکی نییە ئەوەی کە لە کەناڵەکەەوە پەخشە بێ ئەوەی کە مرۆڤ گوێی لێ ئەگرێ ئەوەی کە هاوڵاتیەک ئێستا بە دیار ئەم کەناڵەوە دانیشتووە و گوێ ئەگرێ واتە قسەکەرەکە ئەو زانیاریی ئەو شریتە ئەخباری کە ئەڕوا ئەوە کاریگەری دروست دەکا لە هەموو کەناڵەکانا و من ئەتوانم بڵێم بە ڕێژەیەکی بەرچاو ئەم کەناڵانە بە ئەرک و بە بەرپرسیارێتەکەی خۆیان هەڵەسن بۆ بێگومان وەک جەنابت ئاماژەت پێکردەوە زانستی ڕاگەیاندنە ئەبێ ڕاگەیاندن سەبقێکی خەبەری هەبێ دائیما هەواڵی گەرم و تازە و ڕاست بە بینەرەکانی بڵێ بەڵام ئەوەی جێی نیگەرانی ڕاگەیاندنێکی تر هەیە بەدەر لە کەناڵە ئاسمانیەکان ڕاگەیاندنی تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەتوانم بڵێم لەوێ زۆر جار هەواڵی ناڕاست کۆمەڵێک page ی بێ سەرەوبەر، بێ دایک و باوک، نازانم ناویان زۆر لێنێن، کە هیچ بەرپرسیارێتیەکیان نییە، ئەمانە هەڵەسن بە بڵاوکردنەوەی درۆ و دەلەسە، بە بڵاوکردنەوەی پڕوپاگەندەیەک کە هیچ بنەمایەکی نییە، ئەمە زۆر جار لە ناو هاوڵاتیانە زۆر بڵاوە بێتوانێت، چونکە ئێستا لە ڕێی ئامێرێکی مۆبایلەوە هەموو تاکێک لە ماڵەوە لە مناڵێکەوە تا گەورەیەک تۆڕی کۆمەڵایەتی لەبەر دەستیایەتی، هەواڵەکان لەبەر دەستیایەتی، تەمەشایەکە لەوێ بەڕاستی کە ئەو هەواڵە ناڕاستانە و پڕوپاگەندانە بڵاوە بێتەوانێ کاریگەرە نەرێنیەکە لێوە دەست پێکا ئەو یەکسەر خەبەرەکە ئەخوێنێتەوانێ و زۆر جار بەداخەوە هاووڵاتی ناهۆشیار ئەبێ بە بە ڕاگەیاندنێکی تر یەت ئەم message ە ئەم پڕوپاگەندەیە دیسان بڵاوەکاتەوانێ بە دەیان کەسی تری ئەگەیەنێ بەبێ ئەوەی تەئکیدی کردبێتەوە ئایا ئەم هەواڵە ڕاستە یان درۆیە یعنی خۆی فەرموودەیەکی پیرۆز هەیە کە فەرموویە مرۆڤ بەسە بۆ ئەوی پێی بوترێت درۆزن ئەگەر هەرچی بیستی هەمووی بگێڕێتەوە. واتە تۆ گەر خەبەرێکت بیست بەبێ ئەوەی دڵنیا بیتەوە لێی کە ئەمە ڕاستە یان درۆیە، چۆن بووی بە بە گەیاندنی ئەم هەواڵە و بە دنیایا بڵاوت کردەوە؟ جێی داخە ئەمە نیگەرانیە زۆرەکە لە ناو خەڵکا بڵاوەکاتەوانێ و هەنێ جاریش هەنێ کەس بەڕاستی کە لە ئاستی بەرپرسیارێتیا نیە میوانی ڕاگەیاندنێکە، میوانی کەناڵێکە، هەنێک قسە ئەکا کە لە ئاستی بەرپرسیارێتیا نیە قسەکەی، واتە comment ێک ئەیا. قسەیەک هەیە زۆر جار هاوڵاتیانێکی زۆر گوێ لەم قسەیە ئەگرن و ئەو قسەیە کاریگەری خۆی هەیە. ئەو چەند سانیەی کە ئەو قسەی کردووە قەت ئەکرێ جاری وایە بە تەنیا ئەوە بڵاوەکرێتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان. واتە ئەگەر ئەو کەسە یەک سەعات قسەی کردبێ بۆ ئەو کەناڵە چەند سانیەیەک وشەی سەیر و سەمەرە و عەجایبی وتبێ قەتعیەکەن ئەوە بڵاوەکەنەوانێ کە جێی نیگەرانیە وهەنێ جار. دکتۆر دواجار تۆڕە کۆمەڵایەتیەکان کۆنترۆڵ ناکرێت بەڵام حاڵەتێکی تر هەیە لە پشتی ڕاگەیاندنەوە لە لە نمونە ئەگەر توڵە سوورەکەی سەر شاشەکەی من مەترسیدار بێ بۆی کە خەڵکێک ڕەنگە پێی بترسێ بەپێی ڕێژەیە تەبعەن بەڵام ڕەنگە ئەو حاڵەتە ئەمنییە توندانەشی کە بۆ پاراستن لە کۆرۆنا دەگیرێتە بەر، ڕەنگە بە جۆرێکی تر ترسیش دووبارە بڵاو بکاتەوە، وا نییە؟ کەواتە چۆن دەبێ مامەڵە لەگەڵ هاوڵاتیا بکرێ تێی بگەیەنی کە دۆخەکە مەترسیدارە بەڵام ناشبێ بیترسێنیت؟ خۆی من ئەو بەشەی تری یانی پرسیارەکەی جەنابتم جواب نایەوانێ کە وتم دەستت خۆش بێ. ئێمە ئەبێ شتێک هەیە قۆناغبەندییەک هەیە لە ئاستی بەر با بڵێین ڕووبەڕووبوونەوەی مەترسییەکانە. لە ڕووە سایکۆلۆژیەکەی هەموو مرۆڤێک پێویستی بە ترس هەیە ئەمە زانستی سایکۆلۆژیایە زانستی دەروونزانیە ئەبێ یعنی ئەمە فیترەتێکە تیامانە ترسمان هەیە بەرامبەر بە هەنێ شت یعنی ئەگەر مرۆڤ نەترسێ خۆی باش ئامادە ناکا ئەم ترسە ئەبێ لە ڕادەیەک بێ بۆ خۆ ئامادەکردن هاوڵاتی هۆشیار ئەم ترسە بەکارێنێ بۆ خۆپارێزی یانی چۆن؟ یانی کاتێک کە تۆ پێڵی لە ماڵەکەی خۆت مەیەرە دەرێ ئەمە تەوان قسەیەکی ناخۆشە تۆ کەسێک پێڵی کاکە مەیەرە دەرەوە واتە ئازادیەکانی سنووربەند دەکەی کۆتوبەندەکەی مەیە دەرێ بۆت نییە لە چوارچێوەی چەند مەترێک زیاتر نایتە دەرەوە تەوان هاوڵاتی هۆشیار ئەمە بەکارێنێ و پابەند دەبێ پێوەی سوودی لێبینین ئەو هەواڵە خۆشانی کە ئێستا گوێمان لێبێ کە چاکبوونەوە زۆرە تووشبوون کەمە هاوڵاتی ناهۆشیارمان هەیە ئێمە لە هەموو کۆمەڵگایەکە یعنی بەداخەوە لە چەنەها کەسی نەخوێنەوارمان هەیە چەنەها کەسی خوێنەواری نابەرپرسمان هەیە کە گاڵتەی بە بە مەسەلەکان دێ کە پابەند نابێ بە ڕێنماییەکان کە ڕەنگە ئەم بەرنامەی کە ئێستا جەنابت پێشکەشیەکەی تەمەشاکە ئەڵێ ئۆ ڤایرۆسی کۆرۆنا نەبڕایەوە ئەمە درۆ و دەلەسەیە ئەمە ئەمە ئەسڵ و ئەساسی نییە ئەمە دیعای ڕاگەیاندنە بڵاویەکان یعنی تا ئێستاش بەداخەوە خەڵکێکی ناهۆشیار هەیە لە ئاستی مەترسیەکان تێناگا. دکتۆر ئایا دەکرێ ئەوە چۆن جیاوازی بکەین ببورە پێشتەبڕم لەوەی کەسێک تەنانەت ئەوەندە بەلایەوە ئاساییە کە پابەندی ڕێنماییەکانیش نابێت ئایا ئەمە ئەوەیە کە ترس و دڵەڕاوکێ و نییە و لە ڕووی دەروونیەوە مسەیتەرە یاخود بە دیوەکەی ترا زیادە ڕەوی لە مسەیتەریەکەی خۆیان کردووە؟ خۆی لە ڕاستیا هیچ پێی ناوترێ ئازایەتی، ئازایەتی ئەوەیە کە ئەو ترسە ئاساییە خواکردەی کە لە مرۆڤا هەیە تۆ بەکاری بێنی بۆ خۆپارێزی. بۆ خۆپاراستن، بۆ مانەوە لە ژیان. یانی ئازایەتی لەوەیا نییە کاتێ تۆ دڕندەیەک لەسەر جادە پەلامارت دەیا، هەموو توانستە عەقڵیەکان پێت دەڵێت تۆ دەرباز نابی لەم دڕندەیە، تۆ بچی پەلاماری بەی. پەلاماری بەی پارچە پارچەت دەکا و ژیانێک کۆتایی پێیە. ئەوە ئازایەتی پێ ناوترێ. ئازایەتی ئەوەیە کە عەقڵ بەکار بێنی، ئەو مەترسیەی کە هەیە بیکەی بە خۆپارێزی، ژیانی خۆت و دەوروبەرەکەتی پێ سەلامەت کەی. هەموو ڕێنمایە تەندروستیەکان پێمان ئەڵێن ئەم ڤایرۆسە لەسەر ژیانی بەتەمەنەکان مەترسی دروست دەکا. ئێمە بەتەمەنەکان کێن؟ دایک و باوک و نەنک و باپیری خۆشەویستی ئێمەن. نابێ ئەونە بە ئاسانی بڵێین وەڵا لە گەنجەکانا هیچ مەترسیەکی نییە، کەواتە ئیتر گەنجێک سنگ دەرپەڕێنێ بڵێ خۆ مەترسی نییە لە گەنجا ئیتر من بۆچی خۆم بپارێزم، بۆ دەستکێش لە دەست کەم، بۆ دەمامک ببەسم کە ئەچمە دەرەوانێ. کەواتە ئەمە ئازایەتی پێ ناوترێت، چونکە تۆ گەر ببی بە هەڵگری ڤایرۆسەکە، تۆ کەسێکی زۆر خۆپەرستی، چونکە ئەم ڤایرۆسە لە تۆوە گەر بگوازرێتەوە بۆ کەسێکی بەتەمەن، تۆ ئەبی بە سەبەبی کوشتنی ئەو، چونکە لەوا مەترسیدارە، ئەگەر خوا نەخواستە ئەو ڕێژە زۆرەی کە لەنێو گەنجانا ڤایرۆسەکەیان هەڵگرتووە، سوپاس بۆ خوا نیشانەی نییە و مەترسی لەسەر ژیانی دروست ناکا، بەڵام لە بەتەمەنەکانا ئەو مەترسیە دروست دەکا، ئەو کاریگەریە خراپە لەسەر، چونکە ئەو نەخۆشی تری درێژخایەنی هەیە. کەواتە تۆ ئەبێ زۆر بە بەرپرسانە ژیانی خۆت و دەوروبەرەکەت بپارێزی. مەترسیەکە لێرەوە لەوەیایە کە ئەڵێین با ئەمە ئازایەتی پێ ناوترێ، نەخێر بە هیچ جۆ ئەوە ئەوپەڕی سەرکێشیە، بۆیە لەو کاتەیا دەزگا ئەمنیەکان تەدەخول ئەکەن، ئەبێ تۆ بە بە زەبری هێز ڕێگەی لێ بگری، ئەبێ لەسەر جادەکانا سەرباز ببینێ، یەنی هەنێ جار لە تۆڕە کۆمەڵاتەکانا هەنێ گرتە ئەبینین یان لە ڕێی کەناڵەکانی ڕاگەیاند بەڕاستی جێی پێکەنینە، لە لە هیندستان بە پۆلیس بە دار لە خەڵکەیە. بۆی بیان نێرێتە ژوورەوە. من وێنەیەکم بینی وتیان ئەمە وڵاتی ڕووسیایە شێر بەرەڵا کراوە لە هەنێ شار بۆی کەس نەوێرێ بێتە دەرەوە. یانی دیارە ڕۆشنبیری ئینسان بە خوێنەواری و نەخوێنەواری نییە. هەمان نە خوێنەواری ناڕۆشنبیر لەگەڵ نەخوێنەواری ناڕۆشنبیر هەردووکی مەترسیدارە. یانی لەم هاوکێشەی کە خۆپارێزی پێ ئەوترێ یەک کەس دەتوانێ یاریەکەمان لێ تێک با، یەک کەس دەتوانێ هەموو معادەلەکە، هەموو هاوکێشەکە بشێوێنێ. ئەگەر لە سەت کەس 99 کەس پابەند بن، یەک کەس پابەند نەبێ، یاریەکە تێکەیە، هاوکێشەکە تێکەیە، ڤایرۆسەکە بڵاوەکاتەوە. ئەبێ دیسان هەموومان 14 ڕۆژی تر لە ماڵەکانمانا بمێنینەوە. کەواتە ئێمە بێ ڕێ لەو کەسە نابەرپرسە بگرین. بۆیە زۆر جار. ڕێژەیەکی زۆر بەرچاو، سوپاس بۆ خوا، ئەوەی کە ئەیبینی لە ڕاگەیاندنە ڕێژەیەکی زۆر باش لە خەڵک پابەندە. ناچێتە دەرەوە لە ماڵەکانیان بۆ کارە زەرورەتەکە ئەچێت، نان، سەموون، پێداویستیەکانی ڕۆژانە بە پەلە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە، ئەبینین شەقامەکان چۆڵن، کایەکانی کۆمەڵگە وەستاوە. ئەمە ڕێژە زۆرە باشەکەیە. بەس یەک کەس، دوو کەس، سێ کەس لێرە و لەوێ پابەند نابێ، یاریەکەمان لێ تێکا، معادەلەکە تێکا. دکتۆر حاڵەتێکی دیکەش هەیە. بەڵێ. لەوەی کە من زۆر زۆر پابەندم. هێندە با پابەندم لە ترسا پابەندم. ئەمە چۆن مامەڵەی لەگەڵا دەکرێت؟ لە ماڵەکەی خۆشیان نایەڵێ مناڵەکەی دەست ببا بۆ هیچ، هێشتا ڤایرۆسەکە ناتۆتە خۆ کۆڵانەکەی ئەوانیش، بەس هەر لە ماڵەکەی خۆشیا حەزەرەکە وازانێ ئەم ڤایرۆسە مادام ئەم ئیدی بیستویەتی ڕەنگە بیگرێ لە ماڵەکەی خۆشیا. لە ڕاستیا ئەوەشیان نا. یەعنی دائیمەن چۆن خوا ئەفەرموێ وجعلناکم امە وسطا وکذلک جعلناکم امە وسطا یەعنی ئەم نێوەندگیریە لە هەموو شتێکا مرۆڤ ئەتوانێ بەکاری بێنێ. ئێمە لە سەرتای بەرنامەکەش ئاماژەمان پێکرد بەڵێ ترس پێویستە بۆ ژیانی ئادەمیزاد، ئەوە ترسێکی خواکردە و ئەبێ مرۆڤ بەکاری بێنێت لە کایەکانی ژیانی ڕۆژانەی خۆیان. یەعنی گەر خوێندکارێک ترسی نەبێت لە تاقیکردنەوە خۆی باش ئامادە ناکا، نمرەیەکی باش ناهێنێ. کەواتە ئەوە ترسە پێویستەکانە کە باسمان کرد. ئەوەی کە جەنابیشت ئەڵێی ترسێکی زیاد لە پێویست بگاتە ئاستی تۆقین و دڵەڕاوکێی زۆر و لە ماڵەوە ژیانی لە ئەندامانی خێزانەکە ناخۆش کردووە، پەنجەرە مەکەنەوە کەس دەرگا نەکاتەوە، هەوا نەیەتە ژوورەوانێ، بەردەوام دەست تێ بشۆ، ئەمە پێویست ناکا. ئەمە هەموو ڕێکارە خۆپارێزییەکانی تەندروستی پێمان ئەڵێ کاتێ تۆ چوویتە دەرەوە دەستت بەر شت کەوت، دەستکێشت لە دەست بێ باشترە، دەمامکی بەستبێ لە دەرەوە باشترە، کە هاتیتە ماڵەوە دەستت دەشۆی باش، دەیان جار سەدان جار لە کەناڵەکانی ڕاگەاندن باسەکرێ بەو شێوازە پێویستە دەستت شۆی بەو شێوازە پێویستە کەلوپەلەکان پاکەیتەوە تۆ نەچوویتە دەرەوە دەستت بەر کەس نەکەوتووە. هێندەوەنە کحولی لە دەستی یاوە ئێستا دەستی سووتاوەتەوە. بەڵێ بەڵێ ئێمە نەخۆشیەکمان هەیە پێی وترێت نەخۆشی وەسواسی ئەم کەسە بەبێ هەبوونی ئەم مەترسی ڤایرۆسەش نەخۆشی وەسواسی لەگەڵە ئێستا ئەو بینەرانەی کە گوێیان لێمانە ڕێژەیەکی باش لە خەڵک ڕێژەی نەخۆشیەکە 1% بۆ 2ە لە ڕەگەزی نێر و لە ڕەگەزی مێش لە ژنان و پیاوانیش بەبێ ئەوەی ڤایرۆس و پەتا و نەخۆشی لە ئارابێ لەو جۆرانەن کە زیاد لە پێویست دەستەشۆن زیاد لە پێویست دەستنوێژەگرن زیاد لە پێویست خۆیانە شۆن کاتێکی زۆریان پێچێ لە خۆشتن ئاو زۆر سەرفەکەن دەستی بەر ئامێرێک بەر شوێنێ بکەوێ بچێ دەستی زۆر بشوا بێ پکەلوپەلەکان هەمووی بشوە ئەمە بەبێ نەخۆشی. ئەم کەسانە بەداخەوە لە هەبوونی مەترسیەکی وایە زیاتر معەڕەزن بۆ ئەوەی کە چەند جارێکی تریش دەستیان بشۆنەوە، ڕەنگە ژینگەی ماڵەکەش بەهۆی ئەمانەوە هەنێ جار ئەشڵەژێ، ناخۆشە بێ، ئەندامانی تری خێزان ناڕەحەتە بن بەم حاڵەتە، کە تەمەنا ئەکەم ئەوانە پابەند بن بە بەکارهێنانی چارەسەر و دەرمانەکانی کە پێشتر وەریان گرتووە و ئیشاڵا کە ئەو بارودۆخەش هێمن بووانێ ئەو بە تەئکید چارەسەر ئاسانترە. زۆر باشە دکتۆر کەواتە ئەم ترسە چۆن کاریگەری ئەکاتە سەر سیستەمی بەرگری لەشی مرۆڤەکان لە ڕووی پزیشکییەوە. بەڵێ. بێگومان سیستمی بەرگری مرۆڤ جەستەیی و دەروونییە. واتە ئێمە هێڵێکی تری بەرگریمان هەیە پێوتێ هێڵی بەرگری دەروونی. ڕەنگە هاوڵاتیانی خۆشەویست ئەمە زۆر شارەزا نەبن. ئەم هێڵە بەرگریە دەروونیە هەمیشە تۆ چۆن لەشی تۆ بەر مەترسی بەکتریا و ڤایرۆس بکەوێ خڕۆکە سپیەکان و کۆمەڵێک خانە ئەکەونە خۆ بۆ لەناوبردنی ئەم میکرۆبە. مرۆڤ هێڵێکی بەرگری دەروونی هەیە کاتێک کە کەسێتی، کە کەسێتی، کە شەخسییەتی ئەم کەسە بەر مەترسییەکە کەوێ، بۆ نموونە پێی بڵێی تۆ کەسێکی تووڕە و عەسەبیت، پێی ناخۆشە، حەز ناکا، یەکسەر تەبریرێک ئەیەنێتەوە. پێی بڵێی تۆ فڵان کەسی زۆر خۆشەویستت لە دەست دا، حەزەکا ئینکاری بکا، حەزەکا بڕوای پێ نەکا. ئەمانە ئەو هێڵە بەرگرییە دەروونیانەن بۆ پاراستنی کەسێتی مرۆڤ. لەم کاتانەیا زۆر پێویستمان بە بەهێزکردنی سیستمی بەرگری دەروونییە، لەوەی کە چەنە دەروونی مرۆڤ تووشی دڵەڕاوکێ و شڵەژان ببێ، مەترسی ئەم هێڵە بشکێ، ئەمە لێکۆڵینەوەی زانستی لەسەر کراوە کە زیاتر موعەڕەز ئەبێ بۆ بەرکەوتن لەگەڵ هەوکردن واتە لەگەڵ ڤایرۆس و بەکتریا زیاتر پێی ئەوێرێ بەم لاشەیە زیاتر بەم کەسە ئەوێرێ هەرچەنە ئەم کەسە تۆقیوتر بێ خەمۆکتر بێ دڵتەنگتر بێ بێتاقەتتر بێ زیاتر موعەڕەزە بۆ ئەوی کە سیستیمە بەرگریە جەستەییەکەی کە پێوترێ سیستمی با بڵێن نیزامی immune system ئەم نیزامە دائەبەزێ ئەم نیزامە بەرگە ناگرێ بۆیە لێکۆڵینەوەی زیاتر هەیە لەسەر ئەوەی کە ئەو مرۆڤانەی خەمۆکییان هەیە، دڵتەنگییان هەیە، لە ڕووی دەروونییەوە ڕووخاون، زیاتر موعەڕەزبن بۆ تووشبوون بە شێرپەنجەش، بەو نەخۆشییە درێژخایەنانەی تریش کە لە بەرزبوونەوەی پەستانی خوێن، لە شەکرە، لە ڕەبۆ، لە نەخۆشی قوڕحەی مەعیدە، واتە گرێی سورێنچک و گەدە، لە برین دروستبوون لەو ئەندامانەی مرۆڤ، ئەمانە هەموو ئەو کەسانەن کە شڵەژاون، کە دڵەڕاوکێیان زۆرە، بۆیە هەمیشە ئێمە. ئەڵین تەندروستی دەروونی کەمتر نییە لە تەندروستی جەستەیی. ئەبێ بۆیە زۆر جار دکتۆر ببورە کاتێک کە تووشی نەخۆشیەک دەبی دەچیتە سەردانی دکتۆرەکەی ڕەنگە قوڕعی مەعیدە بێ پێت بڵێ تۆ قەلەقی. بەڵێ. هۆکار چییە کە ئەم قەلەقیە هێندە کاریگەری هەیە بەسەر جەستەوە کە ئێستەش بەم شێوازە کاریگەری هەیە بەسەر ئەوەی کە ڕێژەی تووشبوون بە کۆرۆناوە یاخود ئەم ترسە وات لێکا سیستەمی بەرگری لەشت بێهێز بێت؟ بەڵێ. ئێمە کۆمەڵێک هۆڕمۆنمان لە لەشی ئادەمیزادا هەیە کە پێوترێ stress hormone، واتە هۆڕمۆنەکانی فشار. ئەم هۆڕمۆنانە بە ئاسایی لەو ترسە ئاساییەی کە ئاماژەمان پێکرد لەو کاتەیا ئەڕێژێ. یانی کاتێک تۆ ڕووبەڕووی مەترسییەکە بیتەوانێ ئەم هۆڕمۆنانە کۆرتیزۆڵ، ئەدرینالین یان ئیندۆرفین ئەمانە یەنە خوێنەوە. هاوکاری لەشەکەن بۆ خۆئامادەکردنەوە بەرامبەر بەم مەترسیە یانی تۆ کاتێک کە لە شوێنێکی بەرزی خەریکە ئەکەویتە خوارەوە لە ڕێگەوبانێکای خەریکە سیارەیەک لێدە چۆن هەموو مرۆڤێک بەسەری هاتووە یەکسەر لێدانی دڵی پەلاکە جەستەی گەرمە بێ گێژبوونێکی بەسەر هەیە دڵی پەلەپەلەکە جەستەیەکەوێتە لەرزین دەمی وشکە بێ ئەم حاڵەتانە هەمووی ئەو هۆرمۆنانە کە پێوتێ هۆرمۆنی فشار هۆرمۆنی سترێس ئەمانە کاریگەریان هەیە بۆیە لە حاڵەتە کتوپڕەکە وەکوتمان پێویستمان پێیەتی بۆ دەربازبوون بۆ ڕزگاربوون ئەبێ ئەو سوودی لێ ببینین لەو کاتانەش کە بە درێژخایەنی ئەمێنێتەوە واتە ئەم کەسێک کە بە درێژایی چەند سەعاتێک چەند ڕۆژێک چەند هەفتەیەک بۆ مانگ لە دڵەڕاوکێیایە، لە ترسایە، ئەم هۆڕمۆنانە بە بەردەوامی ئەڕێژرێ، یەتە خانەکانیەوە، یەتە لەشیەوە، ئەبێتە هۆی لاوازکردنی سیستمی بەرگری ئەم هۆڕمۆنانە و هەنێ جار نەک هەر ئەوەی کە سیستمی بەرگری لاوازەکە وەکو جەناب ئاماژە پێکرد برینیش دروستەکە لە گەدە یاخود لە سورێنچک بۆیە زۆر جار پزیشکە هەناویەکان بە کەسەکەی کە تووشی ئەو حاڵەتە بۆڵێ بەڵێ تۆ کەسێکی قەلەقیت هەیە ئیتر ئەو کەسە وەزانێ شتێکی زۆر ناخۆشیان پێوتووە هەنێ جار ئەشڵەژێ هەنێ جار لێمە لە پزیشکە هەناویەکانی هاوڕێم زۆر جار پێم ئەڵێن کەسەکە زۆر پێی ناخۆشە کەوان پێوتووە ئەڵێ دکتۆر خۆ من عەقڵم لە دەست نیاوە خۆ من تێک نەچووم ئەڵێم کاکە نا بەخوا بەس تۆ سترێست زۆرە فشارت زۆرە و بە شێوەیەکی زانستی ئەبێتە هۆی ئەو برینە بەڵێ بێگومان من بە دەیان جار دەیان نەخۆشم بینیوە کە هەوکردنی ڕیخۆڵەکانیان کە ئەوەی لەناو خەڵکا پێوترێ تهیجی قۆڵۆن یاخود قۆڵۆنی عەسەبی ئەمانە هەمووی کارلێکردنی دڵەڕاوکێ و قەلەقیەکانە کە لەسەریان. زۆر باشە بینەرانی ئازیز دیارە چەند ژمارە تەلەفۆنێک لەسەر شاشەی پەیام دەرەکەون ئێوەش دەتوانن لە چەند خولەکێکی دیاریکراودا ئەگەر پرسیارێکتان هەبێت ئاڕاستەی بکەن تاو کاتێک کە دکتۆر هاوڵاتی پرسیار هەیە من دەمەوێ بێمە سەر ئەوەی کە ئێستا خەڵکێکی زۆر لە ماڵەوەیە تەحەمولیان نەماوە ئەم خەڵکە لە ڕووی دەروونیەوە دووبارە بە دیوێکی ترا خەریکە کاریگەری خراپ لەسەر خەڵک دروست دەکات چونکە ئەم خەڵکە فێر بووە ڕەنگە لە 24 ساعتەکەیا 12 ساعت لە کارا بوو بێ هەیە دوو شەفتە کاری کردووە بەڵام ئێستا سەیر دەکەی لە ماڵەوەیە ژن و پیاو پێکەوە ڕەنگە شەڕیان بێ لەگەڵ منداڵە ڕەنگە قڕیان بێت کەواتە لەم دۆخی کە لە ماڵەوە لە ڕووی دەروونیەوە چۆن دەبێت تەعامول بکەین؟ بەڵێ لە ڕاستیا بارودۆخەکە ئەبێ یەکەمین شت لە ڕووی بیرکردنەوە هەموو مرۆڤێک بیر بکاتەوە کە ئەمە بارودۆخێکی نالەبار و کاتییە کە ئینشاڵڵا تێپەڕێ و هەموومان بەشدارین تیایا و بۆ کەسێک نییە و بۆ کەسێکی تر یعنی ئەگەر تۆ ئێستا تەمەشای سەر جادەکان بکە بە ڕۆژ و بە شەو خاڵییە واتە لە هەموو کەس خاڵییە بێجگە لەو کەسانەی کە لە دەزگا تەندروستیەکان لە پزیشکان و کارمەندانی تەندروستی دەزگا ئەمنیەکان و هەنێک شوێنی تر کە ڕێگە پێدانیان بۆ کراوە لەبەر زەرورەتی کارەکان هەمومان لە ماڵەوەین هەمومان پابندین واتە با وەریگرین لەوەی کە گشت کۆمەڵگا بەشدارین لە شتێکە کە بۆ سوود و قازانجی کۆمەڵگاکەمانە بۆ خۆمانە قبوڵمان کردووە بێگومان وایە مرۆڤ بە سروشتی خۆی حەزی لە چوونە دەرەوەیە حەزی لە گەڕانە، حەزی لە ئازادییە، ئەو کۆد و بەندەی پێ ناخۆشە. من ڕەنگە لەو ڕۆژەوە بە سەدان هاووڵاتی کە هەنێکیان نەخۆشی خۆم بوون پێشتر و هەنێکیان لەم بارودۆخە نالەبارەیە بە نامە ناردن بە تەلەفۆن لە پەیوەندیان کە ئاماژە بەم بارودۆخە نالەبار و زەحمەتی ئێستاکەن و هاوڕێکانم پزیشکە دەروونیەکانی تر بە هەمان جۆر کە لە پەیوەندیان بە هەمان جۆر ئەو پەیوەندانیان بۆیەت کە بەڵێ خەڵک بێتاقەتە، بەڵێ خەڵک نازانێت چی بکا، بەڵام ئەبێ قبوڵی کەین وەری بگرین. کۆمەڵێک شت هەیە کە من لە بەرنامەکە باسی کەم خەڵک بە چیەوە خۆی مەشغوڵ کا کە من دڵنیام ڕێژە زۆرەکەمان ڕۆشتووە لە ڕۆژەکانی کەرەنتینە ئینشاڵڵا کەمەکە ماوە هاوڵاتیان پێوەی پابەند بوون و کردویانە بەڵام هەر ئەکرێ ئاماژەی پێ. زۆر باشە پەیوەندیەکم لەگەڵایە ڕەوا لە چەمچەماڵەوە. کاک ڕەوا سڵاوی خوا لێبێت بە هیوای تەندروستیەکی باش ئەگەر پرسیارەکەت هەبێت یاخود دەر پێشنیارێک فەرموو. ئەم کاتەتان باش. هەموو کاتێکت باشتر بۆ تۆ. بەخێرهاتنی بەڕێز کاک دکتۆرەکەم. زۆر سپاس. وەڵا من دوو پرسیارم هەبوو ئەگەر زەحمەت نەبێ. پرسیاری یەکەم ئایا ئەگەر لە دەشتا بی بە بەنزین دەست بشۆری ئەو ڤایرۆس و شتانە لە ناو ئەدا یان بە قوڕ یان بە قوڕ بیشۆری ئەگەر سابوون نەبێت؟ زۆر باشە هەر ئەو پرسیارەت هەبوو؟ نەوەڵا پرسیارێ تریشم هەبوو. فەرموو. وەڵا پرسیارێ تریشم هەر ئاراستەی بەڕێز کاک دکتۆرە هەرچەنێ ڕەنگە لە تەوەری بەرنامەکەش دەرچم هەندێک کەس ئەوەی کەوا بیستومانە مەخسەر لە شارەکانی دەوروبەری هەولێر و گوندەکان یعنی هەندێک کەس توشاری ئەو کۆرۆنایە بووە یعنی بەرکەوتەی لەگەڵ هیچ کەسێکا نەبووە تاکو ئیستا ئەوەی من بزانم زۆر ڕوون نییە ئایا لە هەوایە ئەگوازرێتەوە یان ناگوازێتەوە گەر کاک دکتۆر تشتێکمان بۆ بخاتە سەر ئەو بابەتە سوپاسەکەین و دەستخۆشی بەرنامەکەتان لێکەم و ساد و سەربەرز و سەرفراز بن زۆر سپاس کاک ڕەوا لە چەمچەماڵەوە مەحبوبە خان لە دەربەنی خانەوە خاتوون سڵاوی خوا لێ بێت فەرموو بزانم پرسیارت هەیە یاخود هەر پێشنیار و قسەیەکت هەبێ لە خزمەتاین. باشە کاک دەست خۆش بێ. سلام علیک. علیکم السلام و رحمة اللە. کاک دکتۆر گیان ئەم کاتەو باش. زۆر سپاس سەلامەت بن یاخوا. وەڵا من پرسیارێکم هەیە. فەرموو. سەحە فەرموو وەڵا من خۆم مەعیدەم هەمووی برینە ئیفۆم کردو ئەڵێ برینی کە سەر مەعیدەت برین مەعیسەکە ناوشانم پێوە ئێشی پێ باڵم لای چەپم ناتوانم دەرز بەرز بکەمەوە دەستم سڕە بێ ئازاری زۆرە ئایا ئەو خواردنانە چی باشە و چی خراپە بۆی؟ تەواو پرسیارەکەت خاتوون؟ بەڵی گیانی من. باشە دەستەکانت خۆش بێ زۆر سپاس بۆ پەیوەندیەکەت کاک هێوان لە سەی سادقەوە کاک هێوان سڵاوی خوا لێ بێت فەرموو. شەوتان باش کاک جەلال. باشتر بۆ تۆش. وەڵا من پرسیارێکم هەبوو لە کاک دکتۆر ناوەندی پشکنینەکان لە کوردستانە پێم وابێ دوو شوێن هەیە کە پشکنین ئەکرێ بۆ ئەوانەی کە گومانیان هەیە یاخود ئەوانەی کە نەخۆشن کە لە سلێمانی و لە هەولێرن. ئایا بۆ نموونە گەر کەسێک یا گومانی لە خۆی هەبێ بۆ نموونە لە هەڵەبجە بێ یان لە کەلار بێ ئەکرێ ئەمە بە پێی ئەو زانیارەی مێدیا کە تەلەفۆن دەکرێ بۆ 122 بۆ ئۆتۆمبێلی تایبەتی خەستەخانە ئەدرێت بۆ ئەو بنکەیە ئایا ئەگەر ئەم کەسە خۆی توشبوو نەبێت بدرێت بۆ بنکەی سلێمانی لەو بنکەیە کە لە سلێمانی ئەگەری توشبوونی ئەم کەسەش نییە واتە مەبەستەکەم ئەوەیە چەند بنکەیەک لە شارەکانە یان لە قەزاکانە بکرێتەوە خۆشەت بەس شارەکان نییە ڕاستەکەی تا زیاتر چەقی گرنگی پێدانەکە درێت بە ناو شارەکان یانی چۆن ئەکرێ بە پارە لە وڵا هین هەرێمێکی 5 ملیۆن کەسیە تەنها دوو بنکە بکرێت و هەموو نەخۆشەکان ببرێن بۆ دوو بنکە کە نیوەی ئەو کەسانەش کە ئەبرێن بۆ وێ ئەسڵەن توش نەبوون بەڵام لەو کاتێک کە ئەبرێن بۆ وێ بەڕاستی مەترسی لەسەر ژیانیان دروست دەبێت. زۆر باشە کاک. زۆر باشە کاک کەیوان زۆر سپاس بۆ پەیوەندیەکەت ئیشەڵا وەڵامی پرسیارەکەشت وەردەگریتەوە کاک مالیک لە هەولێرەوە کاک مالیک سڵاوی خوا لێ بێت فەرموو گەر پرسیارێکت هەیە. علیکم السلام و رحمة الله. سلام علیکم سلام لە کاک دکتۆری. زۆر سپاس جەنابت. وەڵاهی گۆت پرسیارەکم هەبوو کاک دکتۆر هەناسەم کورتە وە نەوی برێ هەناسە تەک بم بەس یەعنی هەناسەم کورتە یەعنی نەفەس تەنگ نا بەس برێ هەناسەم کوردێتن یەعنی. زۆر باشە. ئەو پرسیارەم لە کاک دکتۆری هەبوو ئەگەر لێ نەبێ. باشە زۆر سپاس کاک مالیک بۆ پرسیارەکەت لە هەولێرەوە دیارە دەرفەتی کەممان ماوە بۆیە ناتوانم پەیوەندی دیکە وەربگرم کاک دکتۆر یەکەم کەس کە پەیوەندی کردەوە لە چەمچەماڵەوە باسی ئەوەی برینی قوڕگی کرد هەرچەند ڕەنگە بەرنامەکەمان زیاتر نەبێت بەڵام هاوڵاتی زۆر جار ڕەنگە لەم دۆخەیە کە دکتۆرەکان زیاتر لە بەردەستانن پێویستیان بەوە بەڵێ بەسەر چاو من ئەوەی کە بەپێی زانیاریانی کە بزانم وەڵامیان ئەدەمەوانێ بەڵام ئەوەی کە بەڕاستی زانست و پسپۆڕی من نییە ئەبێ ببەخشن من ئەی بوێرم ئەوەی کە وتی لە دەشت و دەربیت بە بەنزین دەستت بشۆی یاخود بە قوڕ دەستت بشۆی ئەوە بەڕاستی خۆی زۆرجار ڕوون کراوەتەوە ئەم ڤایرۆسە ناسکە لە ڤایرۆسە بەهێز و بە تواناکان نییە کە بەرگەی پلەی گەرمای بەرز بگرێ یاخود بەرگەی هەنێ مەوادی کیمیایی بگرێ ئەگەر تۆ زۆر زۆر زەرور بووی زۆر گومانت لەوە هەبوو کە پێویستە دەستێ بشۆی بێگومان بە هەر شتێک بیشۆی ئەو ڤایرۆسە لە ناوەچێ بەڵام ئەگەر تۆ لە شوێنێکایت و یعنی هیچ مەترسیەکت لەسەر نییە هەر لەبەرەوەی کە لە دەشت و دەرێک بووی یعنی بۆ بە بەنزین دەست دەشۆی هیچ پێویست ناکە. قوڕیش وتی ئەگەر بە قوڕیش دەست بە قوڕیش یعنی خۆ تۆ هیچ ڕێنمایەکان زیاتر دەڵێت تۆ زوو زوو بە ئاو بە سابون ئەو وتی ئەگەر لە شوێنێک بووی ئەوەی لێ نەبوو یعنی تۆ بێ مەسەلێکی خۆشەیە خۆ لە چۆڵی قوڵفە پەکە نەکەوتووە خۆ لە چۆن پەکە کەوتووە گەر لە دەشت و دەرێک بی بەرکەوتنێ نەبوو لەگەڵ کەس دکتۆر ئەمە ڕەنگە زیاتر هی ئەوە بێ زۆر زۆر بیرکردنەوە بەڵێ بەڕاستی ترسی نییە ئەم شوێنانەی کە. لە دەشت و دەر و لە لادێ قەشەنگەکانی کوردستان کە ئاوهەوایەکی سازگار و خۆش هیچ مەترسیەکیان لەسەر نیە چونکە تێکەڵی خەڵکیان نیە ئەو لادێیانەی کە تێکەڵبوونیان لەگەڵ خەڵک نیە هەر ئۆتۆماتیکی خۆیان کەرەنتینە بوون دانیشتوانی گوندەکە خۆیانن ئەچنە دەشت و دەری خۆیان نیەنەوانێ هیچ بەرکەوتنێکیان لەگەڵ ڤایرۆسا نیە. دیارە توێژینەوەکان ڕۆژ بە ڕۆژ توێژینەوەی نوێ لەسەر ڤایرۆسی کۆرۆنا دێتە ئاراوە بە تایبەتی لە تازەترین توێژینەوەیە چەند ڕۆژی ڕابردوو باسی لە مانەوەی ڤایرۆس بۆ ماوەی چوار کاتژمێر بە هەواوە کرد من لێرە تووشبوو بم و بپژمم بۆ نمونە لێرە بۆ ماوەی چوار کاتژمێرێک بە هەواوە دەمێنێتەوە. پرسیاری دووەمی کاک ڕەوا لە چەمچەماڵ باسی ئەوە بوو لە ڕێگەی هەواوە کۆرۆنا دەگوازرێتەوە. خۆی لە ڕاستیا لێکۆڵینەوەکان ئەوەندە زۆر و خێران لەسەر ئەم ڤایرۆسە، بەڵام لە زانستی پزیشکی من هیوادارم هاوڵاتیان لەمە تێبگەن وەکو زانستی تر نییە، زانستی پزیشکی ئەگۆڕێ یانی ڕاستیەکی زانستی ڕەنگە بۆ ئەمڕۆ بخوات و دەست با بەڵام بۆ داهاتوو نەخوات ئەو زانستە. یانی لە ئێستایا ئەوەی کە ئەوترێ ئەم ڤایرۆسە بە ئاو و سابوون ئەڕوا بە ئاوی گەرم بەڵام ناشکرێ ئەمەی بڵێی لە هەواوەیە مەعەدەن تۆ دەمامکت بە دەمەوە بێت. خۆی لێکۆڵینەوە کراوە لێکۆڵینەوە کراوە لە ناو کادرە پزیشکیەکانی نێو خەستەخانەکانا نەقڵ بووە لە سین ئەم ڤایرۆسە لە هەواوە یانی ئەوە تایبەتە بە شوێنێکی دیاریکراو لەو شوێنەیان نەخۆش زۆر بووە ڤایرۆس زۆر بووە نەقڵ بووە بەس ئەوەی کە خۆشبەختانەیە زۆر لە هەوایە نامێنێتەوە. لەسەر برینی مەعیدە بێگومان لە دەربەنی خانەوە پرسیاری کرد. ئاماژەمان پێکرد کە بەڵێ سترێسی زۆر، بێتاقەتی و دڵتەنگی و دڵەڕاوکێ و ترسی زۆر ئەگاتە ئەوەی کە برینی گەدەش دروست بکات. لەبەرئەوە بێ هاوڵاتی دوور بێ لەم دڵەڕاوکێ و قەلەقی و زۆر مەشغوڵ بوون بە هەواڵی کۆرۆنا لە تەلەفزیۆنەوە 24 سەعاتەکە ئەم دوانزە سەعاتی لەسەر کەناڵی ئەخباری دایناوە و ئی واز بێنە لەم شتە ئەم سترێس و فشارە لە خۆت دوور خەرەوانێ با مەعیدە و ئیسراحەت بکە. هەنێک خواردن هەیە خۆت ئەزانی بۆ مەعیدەی خۆت قورسە دوور کەوەرەوە لێی. خواردنی سادە و ساکار و میوە و سەوزە و ئەو شتانەی کە زەرەر بە مەعیدەت ناگەنن ئەوانە بخۆ. هەناسە کورتیەکە پەیوەندی هەناسە کورتی بەڵێ ئێمە حاڵەتێکمان هەیە لە زانستی دەروونیا پێی وترێ panic attack واتە نەوبەی تۆقین لەم کاتی ترس و دڵەڕاوکێ بڵاوبوونەوانەیە کە بوومەلەرزەیە کە ڕووداوی لافاوە کە ئاگرکەوتنەوەیە کە پەتا بڵاوبوونەوە و ڤایرۆسی کۆرۆنا و هەچ نەخۆشیەکی تر حاڵەتی panic دروست دەبێت. Panic واتە نەوبەی تۆقین، ئەم کەسە بەدەست خۆی نییە، دانیشتووە لە ماڵ و جاری وایە لە خەوا خەبەری ئەبێتەوە، گیانی ئەکەوێتە لەرزین، دڵی پەلەپەلەکا، هەناسەی کورت ئەبێ، لە نیشانەکانی دڵەڕاوکێیە کە ئەم کەسە پێوی لە دە دەقە بۆ چارەکێکا خاوە بێتەوە، هێواشە بێتەوە، لەو دە دەقە و چارەکە چەند زۆر ناخۆشە تەبعەن حاڵەتێکی زۆر بارودۆخێکی نەخوازراوی زۆر ناخۆشی بەسەرێت کە ئەو نیشانانەی دڵەڕاوکێ هەمووی تیا هەناسە کورتی هەنێ جار لەو نیشانانەیە کە پێویست بە ترس ناکا کە هەر کەسێ هەناسەی کورت بوو تۆزێ دڵی پەلە پەلی کرد وابزانێ تووشی ئەم ڤایرۆسە بۆ من هەنێ جار بەڵێ بە ڕاستەوخۆش پەیوەندیان پێوە کردووم کاڵێ دکتۆر گیان هەناسەم زۆر کورتە بێت تۆ بڵێ لەوە کەینەوە بزانین هەناسەمان چەندە. ترسی ناوێ ئیشەڵا. زۆر باشە کاک دکتۆر هەندێک کەس ئێستا زۆر بە کورتی گەر جوابم بدەیتەوە هیچ نیشانەیەکیشیان تیا نییە بەڵام هەر لە خۆیەوە دەڵێ ئەوە بۆ نەچم پشکنینێ بکەم بزانم من کۆرۆنام نییە؟ نەخێر پێویست ناکەوە ئەو هاوڵاتیش ئەو پرسیارەی کرد خۆ ئەو سەنتەرانەی کە وەزارەتی تەندروستی و دەزگا پەیوەندیدارەکانی تەندروستی دایان ناوە بۆ هاوڵاتیان کە لەوێ پشکنین نەکرێ خۆ ئەوە نییە هەر کەسێک هەر لە خۆوە بچێ بڵێ بەڵا حەزەکەم فەحسێ بکەم ئەم فەحسە لە دوایین زانیاریە یعنی ئەمریکا چەند ڕۆژێک پێش ئێستا کردی بەلاش بۆ هاوڵاتیەکانی خۆی چونکە لە هەرێمی کوردستانیش بۆ هەموو هاوڵاتیەک نزیکەی 150 هەزار دیناری تێچێ ئەوەی کە خۆیان ئیعلانیان کردووە. لە ئەمریکا پێم وایە 300 دۆلار بۆ نەفەرێک. بەڵێ ئیتر وابزانم کردویانە بە بەلاش ئێستا نا چونکە لەوێ بیمە بیمەی تەندروستی هەیە واتە نیزام و وینێکی زۆر جیاواز هەیە ئەبێ پێشتر تۆ پارەت دابێ بۆ تەندروستی خۆت لەو پارەیە هەر لێ دەشکێنن بەهەرحاڵ ئەوەی کە هاوڵاتیانی خۆمان لە کوردستان بیزانن پشکنینەکە هەیە بۆ ئەو کەسانی کە لە مەترسیان یاخود گومانیان لێ ئەکرێ کە هەڵگری ڤایرۆسەکە بن. بێگومان ئەوە بە لائیحەی زانستی وەکو دکتۆر هێرش سڵاوم بۆی هەیە کە ئاماژەی پێکرد کە CDC دەزگای بەرەنگاربوونەوەی نەخۆشیەکانی ئەمریکا بڵاوی کردێتەوە لە هەموو جیهان تقریبا لە ئەوروپاش لەسەر ئەو سیستمە ئەڕۆن کە کێن ئەوانەی پێویستە فەحسەکانیان بۆ بکرێ وە فەحسەکەش بە swab وەرەگیرێ مەرج نیە ئەو کەسە لەو نەخۆشخانەوە گەو هاوڵاتیە ترسی هەبوو کە بیگرێ لەوێ نەخێر لەوێ نایگرێ چونکە swab ەکەی لێ وەرەگرن ئامێرێکە لە ڕێی لوتەوانێ لە ناوپۆشی لوتە وەرەگیرێ و لە شوێنێک دائەنرێ گەر لە گومانا بێ تێکەڵی نەخۆش ناکرێ و هەموو ڕێگەکانی خۆپارێزی بەکارەهێنرێ ئینجا خۆ گەر وابێ ئێمە ڕۆژانە پزیشکان و کارمەندانی تەندروستی و کارگوزارەکانمان لەو نەخۆشخانانە بەریەکەوتنیان هەیە لەگەڵ هەموو کەسانەی پشکنینیان بۆ بکەین. نە هەر 100% بەرکەوتەی ئەو کەسانەن ئێ خۆ ناترسن و بە ترس و دڵەڕاوکێوە معالەجەی نەخۆش ناکەن هەموویان بەهێز و بە ورەیەکی بەرزەوە سوپاس بۆ خوا کەسیشان. لەو کەسانی کە ئاوا ڕاستەوخۆی نەکەن توش نەبوون و ئینشاءاللە توشیش نابن. زۆر باشە بەس زیادەیەک بۆ وەڵامی کاک کەیوان بەس تەنها لە شاری سلێمانی سێ شوێنی پشکنین هەیە بۆ ئەوەی ئەوانەی کە گومان لێکراون بە کۆرۆنا بەڵام ئەگەر لە هەڵەبجە حاڵەتێک هەبێ بەپێی ئەو فیلتەرانەی ئەگەر بێت و نیشانە دیارەکانی تێدا بێ ئەو کات تەندروستی هەڵەبجە پشکنینەکەی دەنێرێتە سلێمانی بۆ ئەوەی کە بزانێ ئایا تووشبوو بە کۆرۆنایە یان نا بۆ هیوایی کە هەرگیز کاک کەیوان پێویستت بۆ پشکنینە نەبێت و هیوای تەندروستی و سەلامەتی بۆ هەموو لایەک دەخوازین. زۆر سپاس بۆ میوانی ئازیزمان دکتۆر حەمە غەریب پسپۆڕی دەروونی و مامۆستای کۆلێژی پزیشکی سپاس بۆی کە دەرفەتی خۆت بە ئێمە بەخشی. سپاس بۆ جەنابیشتان. بینەرانی ئازیز سپاس بۆ ئێوەش تا ڕووبەڕووبوونەوەیەکی دیکە لەگەڵ کۆرۆنا بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرم ماڵتان ئاوا.